اما وزبیشی دیگه هاو کاریکانی ایشتی نشتمانی کردستان با زیان لکوتوانی او گرکانی که لشاری هولیر لماوی چند روز را بردو دا توشی زیان چی زور بونه و با هایی لفا واقعی هولیر استاوی دبین ام مینانه ما وزبیشی دیگه هاو کاریکانی ایشتی نشتمانی کردستان که خوی دبینی تو سبته خوراک پیدایستکانی خوراک با او هاولاتیانه و هروا پیدایستکانی دیگه خو گرم کردن و بابلین و کوبتانی و چندین بابتی دیگه پیویست که با جانی هر خزانک پیویسته اوی که لیستاده های پروسه که لساعت هشتی بیانی و دستی پیه کردو استا لرگای ام بال هرگره بچوکانه و او پیدایستیانه دا چید با گرکو کولانانه که بابلین او شنانه که زیانی لفاوکه این توش با من امیوت راست دو خول اگل لبسایی ملبندی سیر خستنی هولیر برس دکتور بار اسماعیل قصب کم که دکتور اگر پیم بلید ام وزبی هاو کاریانه خویل چند باولی باشی چند مال دکات و پیوز داوی سکات چند امی امرو کاروانی یکم للاین برس که بافل جلال طالبانی و هاو سرو چی چی تنشتمانی کردستان وکو آوردانه وگل شاری هولیر و بایقدان بشاری هولیر بتابتی لوکاتو ساتی که لافاو بشکل گرککانی شاری هولیر گرتوا وزبه یکم لکاروانی هاوکار یکانی جنابی دوینه گیشتا ملبندی هولیر امرو استاوا لبردمی او دیارا و دست با دابش کدنی دکن و استاد چین لگرککانی شاری هولیر دابشی دکن بتابتی دارتو و روشن بیری و خوشتپا دابشی دکن ام وزبه یکم که استا خریشین دابشی دکن اما 500 خزان دگری تو، کابریتی ال خواردن ول بتنی ول پیش تکان، بوی امر است و کوادر کانی چه تنشمانی لر همی آمدنا، و لبسایی کمی تکان لر آمدنا، گروپ ما تشکیل کردیا گروپ کان دستن لگر کان کولان با کولان مال با مال دستن دابشی دکان، اما وزبی کم و بردام دبین اما له کاری کردی لقمانی شاریخ هولیر. اما وکو یه چیزی نشمانی کردند لبسر رجا و هول دادن قربی او خالکانه بکنی و هاوکاریان بکن یه چگل رجای جنابی هاوسر و کاک بافل طالبانی و دست بهش خرید کردی و کاروانی کم گیجد هر وها برای برزو خوشویستم کاک در باز کوسر رسولی کارجاری مکتب سیاسی امش دست بهش خرید کردی و بر دوام لواک و هاوکاری کانی خود دنیری با خرچیل قوم ما کام چگل وش اما دو سلاح انگرکانی خوام لشاری هولیر اگر کرده و کاروان راسته و خوی اندسین لبازار صوب و بتانی و شد دکرند دنبن با خزانه لقما و کن خوی اند آبشی دکن اما بخش رجای و هول دادن با اوی کپیویسته برانبر خزانه لقما و کن آوانه کلافا و گریتیم ها کاریم بکن پشتوانیم بکن اما اوکی شد نشتمانی کردستان اما با ارتش خوان دزانین اما لفظات و کاتل اگر خلق کی خوان بچین و ها کاریم بی پشتوانیم بین باید بر دوام دنبین تا دتوانین بشکل معاناتیم بشکل میان کم کنی و با کارساتی که بسیاریان داشتیم. باز لوکی دم و باشیم یه صد مال ولیم روزانی دهاتو. یعنی بنازن هاوکاری دیگه پیشکش با مالان فکر کنم. و کو باشیم کردیم هم لرگای برادرانی مکتبی سیاسی هم لرگای جنابی کج هاوسروک جنابی کج بافل جال طالبانی. زیگل وش لرگای دوست ولنگرو دوست کانی خواهم نوی که امکانیت هنیه اما بر دوام دبین هاوکاری اند بین اوی که با ما بکری اما انجام میده دیگه. امرو گروپ مکان ما تشکیل کردیا کمیته خوشتپمان کمیته پیانجی کمیته پیانجی مالی رل شاری هولیر و کمیته خوشتپمان کادر کان ما انجمنی کمیته کان همی اما لدوانه پیره و همی گروپ ما تشکیل کردیا با مالکان داغراینا و تانکر کان من مالکانیان شده لگر هزی پیش مرگ کردند که دبینی است همی آماده همی لگر ام کلو پلانه پیش مرگ کان من درون با اوی که و هر بی پاریزن هم خوشان خدمتی خلق بکن خویان دبش کن بسر خلق که اما بر دوام بودن لروجی و لگر خرچی شاری هولیرین و لگر او خلکانین که زر روزیانی لکردیا که بدا خواه نده بای هولیر وایلی بیتن ام لافاوه که شاری هولیر گیتوه چاوران کراو بو خوی فرمانگی کشو هوای کردستان آماجه بو کرد بو که لم نزیکانا توجمه چی باران ناو چکه دگری تو و جاری پیشوش هولیر لافاو گرتی و زر روزیانی چی زور لیم کود و ام جارش ام و کومر قربانی منده دبینین که منال باوشی باوشی بو او بردیویتی و خشکو باو کودایگ لجور و بیک و خنکاون که نده با امکار ساتر رو لهولیر بکاتن بداخوام داوکارین لتیمی خوما
حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی جەنابی کاقوباد و وەزیرە بەڕێزەکان ئینجا سەرۆکی پەرلەمان و فراکسیۆنی ئێمە لە پەرلەمانی کوردستان داواکارین لە فراکسیۆنی خۆمان لە ئەنجومەنی پارێزگای هەولێر ئێمە پێداگری لەوەی دەکەین کە دەبێت چارەسەرێکی بنەڕەتی ئەم مەسەلە بکرێت، نابێت هەموو جارێکە بارانێک ناوچەی هەولێر بگرێتەوە ببێتە بەلافاو لە شاری هەولێر، دەبێت چارەسەرێکی بنەڕەتی ئەم مەسەلە بکرێت و کۆتایی پێمدرێت لەبەرۆی خەڵک بە ئارامی بتوانی بخەوینەک. چاوەڕام کە ئەگەر هەورد لە ئاسمانێک کۆبێتەوە ببێتە باران خەڵک نیگەران بی ئایا لافاو دروست دەبێ یان نا. دو صد مار لە سنووری قوشتەپا بەسەرکرایەوە ئەوانەی کە بەر لە فاوکەوتن زیان و زەرەرێکی زۆریان پێگەیشت. ئێمەش وەکو تیمی یەشێتی نیشتیمانی کوردستان هەڵسای مەدابەشکردنی پێداویستیەکان لەو ماڵەکان ئەو ماڵانەی کە زیانیان دێکەتی و زەرەرمەند بینیا. هەر لە ڕۆژی یەکەمەوە کە مەڵبەندی سێ هات سەرخەت لەگەڵ کادرانی خۆمان کادرانی کۆمیتە ماڵەکانمان بەسەر کردەوە، دیار دیتمان زیانێک و زەرەر زۆریان پێکەتیە و ئەوەش بوو کە یەکێتی نیشتیمانی کوردستان هەستا بە هاوکاریکردنی ئەو خەڵکە لە سنووری قوشتەپا ئەو شوێنانەی کە ئاوچیتە ماڵەکانیان بەبێ جیاوازی ماڵ بە ماڵ دابەشمان کردیە، هیچ فەرق و جیاوازیمان نەکردێت لە بەنی هیچ خەڵکە. سپاسی کۆمیتی ناوی قوشتەپەی دەکەین بەخێر مێسەر چاوم لە لای کاک هەڤاڵ مابێنمان جەلالی ئەو ئەم یارمەتینا لە ئەو خەرکەی بەخێر مێسەر چاوم زۆر سوپاسیان دەکەین. بەڕاستی شەشی باش بوو، هیوادارین بەردەوام بی هەتا پێڕابگا و عەنەمە خراپی لێ قەومایە. بەڕاستی ئەو لە هەممان قەومایە، بەس ئەگەر شتەکی کەمیش بێمە سوپاسان دەکەین لە ئەو هاوکاری و یارمەتیدانەتە. ئەوی پێتان کرابی کرایتان کردیتان لۆ خەرکو هیوادانی بەردەوامیش بن لە پێشم لۆ شەوی زم ئەو لافاوە گەورە قوشتەپەی گرتەوە، هەموو نەهەیە قوشتەپەی گرتەوە، نیوەی زەرە لوزیانی بەرکەوتی، ئەم سیارە ئاو بردیتی، هەیە مندار ئاو بردیتی، ماری هەموو کاول بوو، هەمووان ناو قڕێینە. زۆر سوپاسی مەڵبەند و یەشێتی نیشتیمانی کوردستان دەکەین بۆ ئەو هاوکاری بەسەر ئەو فەقیر و هەژارەدا تۆزیع کرد. ئیشەڵە نمونەی هەزۆر دەبیتن و بەهاوای لێ قەومانناتیە لە کاک باڤێل و لۆ مەڵبەندی لە مەڵبەندیش لۆ قوشتەپەی بە سەرپەرستی کۆمیتی قوشتەپەی ئەو ئەزاقی تێزای دەکەم بەبێ فەرق و جوازی هیچ فەرق و جوازە چینیا. سوپاسی یەکەی یەکەی بەڕێستان دەکەم. زۆر زۆر سوپاس.
یشتی نیشتمانی کردستان هر لیکم ساتی رودانی لافاو که هولیر هات سر خد و دوای وی که مثلا قناغ لسرت دا بدست بکردنی و اولین رزگار کردنی و حوالاتیانه که لبه جیلی خوارد بوده رگی شوفل و آمری عالیتی تایبت و حوالاتیانه رزگار کرد دواتر هر لرگی بابلین عالیتی تایبت و دست کرا با پاکردنوی او کولان و شقامانه دواتر هر لرگی چند تیمی که که به همان شو لرانی شتی نشتمانی کردستان و تایبت کرا بن باو گرکانم لدارتو یعنی ما خوامان رومالی او من دکر که مال بمال پیدا دچون و مالکانیشان لگل پاک کردن و دواتر ل بابلین خوناگی چی دیگه دا بشکل هاوکاری کانی وقت رای خو بابلین بابتی خو گرم کردن و وقت بتانی بابلین کمبار امانیان گندرا و کو بابتی چی خیره و سرتایی مالا یشکل گرکانی هولیرین که لامای را بردوده بابلین لفافی چیز زور ام گرکی گتو وقت دنبین ریت استاش قرولیتی چیز زور هر لی رماوا بلام اوی که هم لاستادا او هاوکارانی یشتی نشتمانی کردستان گیشتونه تا ام گرکا و کولان با کولان لیرا پیدا دادیت و درگا با درگا لو معلان دادن آنی که بابلین لفافا که او مالانه گرتو تو لاستادا او هاوکارانه یچتی نشتمانی کردستان گیشتو تا گرچی دارتوی هولی هر و هاوکاریکان بشکل هاوکاریکان گیشتونه تا گرچی قشتپا و بشکل هاوکاریکانیش برو گرچی روشنبیری چونه ولا استادا کولان با کولانی ام سه گرکا هاوکاریکانی یچتی نشتمانی کردستان یاد پیدا گرد و هاوکاریکانیش بریتین لا باولین بشک لا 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 بابلین او خوراکو پیدا ویسیانه که گرینگن با او خیزانانه که دیاره للافاوکی هولیر دا سرزمی بابلین مالکان توشی لافاو بون با هوی و
سرزم کلو پلکانیان جل آو کردن و کلچی بکاره نانی نما بوی شتی نشمانی کردستان هر ل دستپیچی باولین او روداوا ناخوشی هولیر که لافارشی زور روی لام گلکانه کرد به هوی و تن حالاتیک لیر جانیان دست داد و جمعیتی زوریش لو خانوانی ایرا لو مالانی ایرا بهوی لافا و کا سرزم بابلین کالاکانیان او پیدایشانی که مال او هم بو سرزمیان بابلین لکار کوتن بهوی او قریلیتی و اوی که دبیندیت لاستادا او هاوکاریان دگاتا او مالانه و دیارا هاوکاریکانیش بوم خزانانا باولین لاستادا زور گرنگل برای او هاولاتیانه یعنی اما خصش من لگل کردون یعنی زور بیان هیچ تیچان نما او اگر به نگرکم هاوکارم بیتن یعنی همو او رایخ و باولین کنبار و بطانی و هرچی هیان بو هموی جر او کوتوا بشه چی زور یعنی کلچی اوی نما او که بکار به هندریتن چون هاوکاریکان دابش دکرید لیتوانه والله مار ما مارا او مارا که اوی چی دناوی اما دادینا او مارا او مارا که اوی نست دناوی او نای دینست که او اشیا لبا او مارا نه حتی که او نای اوی انست مارا که این نتسان گرنگم هاو کاری نبا او حالات یعنی زور زور مهمه پیداویسی کانی خو گرم کدن و کوبتانی وروا برک خوراک که گرنگ با باولین او مالانه دیارا یعنی و خویان آماجان پیدا کرد که هیچ تیچه نما بو کاکا سلاو دی بیتن سلاو قربان بالا قربان اگر پیم بلای ضرور جانتان زور بو یولا بو داولا سیاره و مال بو همو همو تان تیدار رویش اره والا مال سیاره کم ویران بو کچی وینما مالا کشم اتا غرفن و مکم پراو بو اشارش تا کمون فریدا زور باش بس با قربانی منالا کامی مادم نال منال سلامت لخوا بزادی اوی که پیویست بو تان بکرد لیست والا هر قرب و کندو یارمتی دانا گنا ایسید من نای والا باش لخوا بزادت حیبینی پیوستن با هوای زیاتر هاوکاری بکنه. با قرآن اتندی بکریش تا باشتر نه اگه تو کنزر رو زیانه که باز باش شده خواب زیاده. سر سوا خواب. یعنی ایره دیاره با هوای اوی که اما اگر نگره کم هاوکار بیتن اما پاش ماوی ام لافاوی ها که لیره هشتا یعنی قرولیتی چی زور لیره ما و پاش ماوی او بابلین پارچانه اوتومبیل و او کرستانه که لما لکان هبوه باشه چند لیره ماونه تو در هشتا ایره به طاقی پاک نکره و تو بلام یعنی دمه قصر سر او بکم یچه تین اجتماعی کردستان هر لساتی بابلین روداوکا برگای چند تیمه که واست یعنی هاوکاری و پشتیوانی خوی بوم گرکان را گیان در هر لسرتا در لاستی بالا که بابلین حوال بافل جلال طالبانی هر زو لساتی روداوکا حتا سر خد و همو آمده همو پشتیوانی و پال پشتی خوی را گیان و هر دوای بابلین روداوکش تیمی تایبر نیدران امگره کنه باوی که حوالاتیان رزگار بکرین لرگای شوفل و بابلین آلیتی تایبت و هروا دواتر خوناغ بخوناغ هاوکاریکان گیشتن باو گرکه هر لپاکرنوی مالکان بابلین هاوکار بون و هم لکرنوی شقامکان دیارا کمالک آلیتی بابلین که حاتبون او گرکه لانه چه تینشتمانی کردستان و هاوکاری او خلقه بون هم لدوباره خواهن کرنوی مالکان هم لکرنوی شقامکان امروش یعنی هم لبره بیانیش بشکل خوراچی او بابلین هاوکاریانا گیشتن بشکل گرکان و اگر خاتون سلاو دی بیتن والله زور زور زیان من نبود انسان قصیر راز برا لکرکوک بین سیاره من لمال نبود منارش من لمال نبود بس برای ما رو ضرری بود بران بن سپت سر و هیچ قیمتی نیه زور ممنون بود عالمی به هاوکاری ام لیا قوم آو هاتونه والله زور زور لبر و خارج استحم وی برای تو نریبم قیران نبونه نوت مارش و کمبار توش بام سرمای هیچ من نما ول ما رو با خواهدشان شوی ملو ما را نخین او آنی آن تو تمارو هر هنیک من لشونی چین راستی کی لبر و تمار سر دو سر هیچ صوبه و نوت و کمبار و حمی رش و خسار با زور ممنون بو آکسانه یارمتی ام عالم آدم زور خوا خیر تام بنسی یا ربی او عالم اخوا خيري بنسك يا رمتي او خرك اللي قوما واده او عرضه قشتي السياره بو
بخواه تلا او محاوله او هات بام زيران من تصويري كردوا زور زيان برام كولاني اره والله زياني بركوتو اره والله بس الحمد لله خرج نرويوا غير رسيله مع الدنيا واني لزي ما ربيته بس لزي سرنا بيته مكان تلشي بس باشا بس اوديو زور ويران او كورانا برين زور ويران ايره باشا الحمد لله ار والله اوت او عاد قشتي او اود الريوي او حار ما نبو بس الحمد لله او كسانه يارمتي ماني عند ات حزلا يعني زور ممنون زور سباس انا كان خويا يارمتي تاندا يا ربي ممنون ممنون بله اما اوتي شكلا حاولت يعني ام کولانه بو دیارا روشی بابلین لفاقه دیار ارکان زور بابلین زینشی زوری برکو تو ام کولانه شتو بحکمیوی دیارا یعنی شوین ها بو زیادتر لامترونی وک او تیدا کو بو تو و زور بای مالکانی ام گرکا او چو تناوی و خرولیتی چی زور لامالکان دا بونی هی و هر و یعنی دیار خسارت چی زوری هم برکوتو هم لیو مالکان و هم اوتومبیل کانی یعنی تو دانش تو ایرین بری دیر از جان تام برکوت لیر دم اری والله زیان کردن زور بو والله اری والله زور بو اما فقیر مخو ما کردی درجه تاثیر لیه دکا والله زور گرینگه زور اری والله والله باشه اری والله باشه در این تو والله جاو کاریمان بخیرای اول پیش تلبو من بکن اما عمو هزارین عمو کریتینا عمو دزکرتین یعنی تیلو من بکن ممنون یعنی بخورتان توانتان هی دوباره دز نه والله و بالله و تلا بخوم و سیخرم کریتینا هر سیخ من هر دوچان دوانی کلی کار نیستیم ایش پی نکنی تقطع. او ها کاری نکرده است. ده هنلم خوناگه دا. بس 500 مال دبوج ذکر دیاره. بعنی کشی هر به همان شیوه لرگای تیمی چی دیکا و باشه گل خوراکو پیداویستی خواردمنی. بس باشه چی دیکا بس حاولاتیانی بابلین باشی سر و امگار که دبوج کرد. بله ما استا که هیا لام بابلین ام تیمی که استا دبوجی دکن و ها کاریانن که دو نیوار گیشت هاو شاری هولیر و امرو دست کرده به دبوج کردیم ام پیک دن دا هاوکاری بو 500 مالی او گرکوشونانی که زیانیان هبو به هوی لافا و که و دیاره لیسته ده ها کاری کن برداومی هست تا اوی که پیویز بید تا یک معلوم بیتن یشتین اجتماعی کردستان آماده دید بریو بوی که ها کاری بکرین دست خوشی لو لیست سوزا کم که اشیان هینا بو خیر خوازانا زور زور ممنون یعنی هیچ لین یک تا استانه اتو کم کس اوها اوشتانه من بو بینن زور زور ممنون یعنی دست خوشی لکاک باویل و کاک قبط طالبانی کم اللي رو رز وسلام بو يعني هيد لانك يا حكمينات وتنها خير خوازي هاتو
ئێمە وەک یەکێتی نیشتیمانی کوردستان بە تاکید ئێمە بۆ خزمەتی خەڵک دروست بووینە و لە خزمەتی خەڵکیشدا دەبین. هەر ڕۆژێک دوای لافاوەکە لەگەڵ بەڕێز دکتۆر ڕێبوار لە پوشراوی مەڵبەندی سێ ماڵ بە ماڵ سەردانمان کردن بۆ بەیانیەکەی لەسەر ڕاستپاردەی بەڕێزکە دەرباز کۆسرەت ڕەسوول هەر ساین بە پاکردنەوەی ماڵەکان و کۆلانەکانیشمان بە شۆفەڵ و ئەوانە پاکردەوە بۆ بەیانیەکەی هەر ماڵە و پێنج بەتانی و کومبارێکمان پێیاندا ئەم ڕۆژ ئازووقە دابەش دەکەین لەلایەن کاک بابێلەوە نێردراوە. ئێمەش وەکو تیمی کۆمیتەی دارەت و وەک چۆن وتومان ئێمە لە خزمەتی خەڵکدا دەبین، ئێستا کەش با متوانای خۆمان هاوکاریان دەبین ئەوەی لە تواناماندا هەبێت. هەرستان بەو پێداویتانێک کە بێنە و فەقیر و هەژارانە لەسەر بڕیاری کاک بابێل و کاکشاڵاوی کاکۆسرەت ئێمە سوپاسیان دەکەین. هەلوێستەکەیان هەروێستی جوامێرانەیە وەکو یەشێتی نیشتیمانی کوردستان زۆر سوپاسیان دەکەین. خەڵکە فەقیر و هەژارەکەەوە هاتووە لێرە هەوو بەچوی خۆتان دەبینن. ئێمە لە کەندێناوەی بووین لە بە داعش ئاوارە بووین، ئێستاش لێکوانە ئەو وەزعمان بەسەرهاتەوە ماروشمان ڕۆیە و زۆر سوپاسان دەکەم داوا لە هەموو خێرخوازەکی دەکەم یارمەتی ئەو ملەتەی بدا، خصوصن خاصن یەکێتی نیشتیمانی کوردستان، کاک بابێل، مەڵبەند، هەموو ئەوەی وەزعی ئەو هەلایەتی یارمەتی بدەن و زۆر سوپاسان دەکەم و زۆر سوپاسی هەموو لایەکی دەکەم. بەداخەوە بۆ ئەم کارە ساتێک کە لە دەوری بەری هەولێر لەو مجەمەعانە و لە ناو گوندەکان دارێت و لەگەر قوشتەپە ڕوویدا زۆر نیگەرانی کردین. ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە هەوڵ دەدەین بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان لە ڕووداوەکان دەست پێش خەربین بۆ هەموو کار و کاردانەوەیەکی کە لە سنوورەکەمان ڕوودەداتن. دیارە دوای ئەوەی کە ئەو کارە ساتە ڕوویدا، پێش ئەوەی بڵێم کارە ساتەکە ڕوویدا، سەر و ڕێزی نەوازش بۆ قوربانیەکانی ئەو کارە ساتە دادەدەوێنین و خوا سەبووری کە سوکاریان بدا. دیارە ئێمە لەو ڕووداوەدا دەست پێشخەر بووینە، هەروەکو یەکەم ڕۆژی کاک دەرباز دەستی پێکرد بە کۆمەچێکی زۆر و پاککردنەوەی ئەو گەڕەک و ئەو ماڵانە. ئەمە لێرەوە دەستخۆشی لێرەکەین و هەروەها ئەمڕۆکەش بە هاوکاریەکی زۆر هاتیە لە دوونیەکەوە کاک باڤڵ تاڵەبانی دەستخۆشی لێرەکەین. لێرەوە بەهانامانەوە هات هاوکاری کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین. ئێمە ئەو هاوکاریە کە دابەش دەکەین بەبێ ڕنگ بەبێ جیاوازی هەر ماڵەکی کە زیان لێکەوتووبی ئێمە ئامادەینە هاوکاری بکەین. و زۆر سوپاسی مەڵبەندی دەستخۆشی لە مەڵبەندی سێ هەولێر و کۆمیتەی پێنجیش دەکەم کە ئەو ڕەکە ئێستا حالیان هاوکاری دەکەن و هاوکاری ئەو خەڵکان دەکەن کە لەیان قەمایە. پێویستمان زانی لەسەر ڕاستپاردەی برایانی زۆر بەڕێز و خۆشەویستمان زەنابی کاک دەرباز و زەنابی کاک شاڵاو کۆسرەت ڕەسوول. دیارە بە پێویستمان زانی کە هەڵمەتی خاوێنکردنەوەی ناوماڵەکان و کۆڵانەکان دەست پێ بکەین و هەر لەو ڕۆژەش لە سەرەتای دروستبوونی لافاوەکە بەشەخۆراچی کەلوپەلمان بۆ ماڵەکان دابین کردیە
و تیمی تایبەتی لیوای 37 جنابی کاک کۆسرەت دەورەچیان هەبووە، دەورەچی باڵایان هەبووە لە خاوێنکردنەوەی ماڵەکان و پاکردنەوەی گەڕەکەکان. سوپاسی خودا دەکەم لەکە هیچ زیارێکمان پێ نەگەیشت لەکە خۆمان نەمردین. الحمدلله و زۆر سوپاسدانەکەم بەڕاستی هەڵمەتێکی زۆر چاکتان کردووە بۆ گەڕەکەمان پاچەکەنەوە. الحمدلله خوا خێری هەموو لایەکی بنووسی باشن لە خوای بەزیاد سبێنی چینە چیانی نادونی ئەو ڕۆ تازەوە هاتن دەستان خۆش بی زۆر مەمنونی لە خەمەکانتان ڕەکەم کردینەوە. بە تەمای خۆی بە قوربانی مندارەکانی بە قوربانی گۆبیتن بە خێر بێن سەر چاوم مادەم جیانی نەبووتی ئەلحەمدوللا ئەوت کە خزم و کەس و ئێوە قەرەبوو کردەوە لە خوای بەزیاد هەر زوو فریای ئەم خەڵکە کەوتن ینی زوو هاتن یەکەم کەس بوون دەست پێشخەریان کرد بەڕاستی بێفەرق و جیاوازی ینی ئەمە لایەنگریە و لایەنگریەوە نییە بەڕاستی بێفەرق و جیاوازی دەستی خۆشیان لێکەین ئەوەی کە دێژ هاوکاریە و خەڵکاکە بەڕاستی ئێمە دەست خۆشیان لێکەین چونچێ و خەڵکاموی لێ قەوماوە. والله باشە لعانەکە لەو کات ساتەی لومە باش بوو هیچمان قوتار نەبووە ئاری وڵا پێنج سالە بم هەیە داوا لە حکومەتی هەرێم دەکەم بە زووترین کات ئاوەڕمان لێ بداتەوە بۆ ئەوەی خەڵک لەو نەهامەتی ڕزگاربی ڕاستە زەرەر شتەشی تاڵە بەڵام بەڕاستی لەو کۆڵانی زیانی جانی نەبوو خەڵکەکەش بەڕاستی خەڵکێکی زۆر زۆر باشتیایە ئەو کۆلانە هەمومان هاوکاری ئەوەی بوون ئەوە نەبوو ئەوە زەربی ئەوە کەسبی بەعامەتەن بەڕاستی هاوکاری ئەو خەڵکاکەن ئیشێکی زۆر زۆر باشەکەن دەستخۆشتانی ئەەکەین و خوا خێرتان بنووسێ و بەڕاستی کەم تەرخەم نەبوونە بەڵام زۆر دەرخۆسی لە مەحافزەکەم لەبەرەوەی تا ئێستا نهاتوە بۆ ئێرە لەبەرەوەی ئێرە قوڕە بۆی و پێڵاوەکانی بە قوڕۆ نەبێ لەسەر جادە گرەخوا بەس بۆ ئەعلان بۆ ناو تەلەڤیزۆن بڵێ من بە ناو دارتووە گرخۆم تا ئێستا ناو قەڵازەکانی نەدیوەکە کۆڵانی ماڵی شەهید عەلی ئاغای بێڵێن بەرامبەر مزگەوتی قەڵازیەکان جەنابی مەحافز قایمقام جەنابی مدن نەحیا تا ئێستا کەسیان نهاتونەوە بۆ منتخە کە ئێرە گەورەترین زەرەرمەندی لێبووە بۆەوەش نهاتوکەوە پێڵاوەکانی پیس دەبێ کە سوار سیارەکەی بێ ناوگاهی سیارەکەی بیست نەبێ دەستخۆشیان لێەکەین بەڵام لە کاتی دەنگدان و لە کاتی هەڵبژاردن ماڵ بە ماڵ گرەخۆن دێن تەشەبست بە خەڵکەکەن بەڵام کە ئێستا خەڵک لێ قەوماوە بانای و خەڵکە ناتونە بەسەر جادەکە گریا خواردووە گریا خواردووە بەسەر جادەکانە بۆیکەوە بڵێن بۆ ئەعلام و تەلەڤیزۆن بڵێن گرمان خواردەوە ناودارتووە بەڵام تا ئێستا لە جەماعەتی یەشیەتی نیشتمانی کوردستان بەو لاوەی هیچ کەسێک بۆ ئێرە ناتووە هەر تەلەڤیزۆنێک هەر ڕایەگەیانە بڵێ هاتووینە دوورە لە ڕاستیانەوە دەستخۆشیتان لێەکەین بە خێر بێن سەرچاو من کابراکی فەقیر نیم من بۆ خۆم نیمە بڵێم لە بە خۆمە من کابراکی فەقیر نیم من کابرایەکم هەمە بای خۆمەی بەڵام هەمووی فەقیرە بابێن بە ناو فەقیرە گرخۆن نەک لە تەرەفلای ڕابووەستێ بۆ ئەوی خەڵک بڵێ وەڵاوم جەنابی مەحافز هاتووە لە دارەت و گڕەخوا داوای دەستخۆشتان لێەکەین بە خێر بێن سەرسەر و سەرچاوم دەستان خۆش بێ بەڕاستی شێکی زۆر زۆر باشەکەن دەستخۆشتان لێەکەم باشە لە خوارد زیادە هەندە چالو هینا خێرە و من ئەرێ وەڵا باش بوو باش خوا خینیان بنووسیان ڕبی لە گەرەنگوش.